بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە هەفتەیەکی نوێ بەوەی بەڕێز و خۆشەویست شادەمەوانێ و ئەمڕۆ گفتوگۆیەکی تایبەت دەکەین سەبارەت بە پرێمەرلیگ و سەبارەت بە ڕکابەرەکانی خولی ئیسپانی دوای کۆتایەتنی یارەکانی جامی شای ئیسپانیا کە کۆمەڵێک هەڵوێستە هەیە دەبێ بیکەین و من حەز دەکەم سەرەتا پێداچوونەوەیەک بە ئەنجامەکانی ڕۆژی پێنجشەممە گەشتنی بەرشلۆنە بە چاریکی کۆتایی جامی شای ئیسپانیا و ماڵاواییکردنی ڕیاڵ مەدرید لەسەر دەستی یانەی ئەتلەتیکۆ مەدرید کە بە پێویستی دەزانم هەڵوێستەیەکی لەسەر بکەین چ بەلایەنی ئیجابی چ بەلایەنی سلبی. تەبان ڕوبەڕوبوونەوەی ئەتلەتیکۆ مەدرید و ڕیاڵ مەدرید لەم هەفتەیەدا ڕوبەڕوبوونەوەیەکی دووبارە بوو، چونکە ئەمە دووەم یارییە و هەردوو یارەکەش گەشتە کاتی زیادکرا و هەردوو یارەکەش ئەم دویانەیە ڕکابەریی بێزیان ئەنجامدا. کەواتە ئەتلەتیکۆ مەدرید و ڕیاڵ مەدرید بە هەموو واتاکان دوو ڕکابەری بەهێزی دژبەیەکیان ئەنجامدا. لەمیان ڕیاڵ مەدرید و ئەنشڵۆتی سەرکەوتوو بوون لەمیان ئەتلەتیکۆ مەدرید و دیێگۆ سیمیۆنی سەرکەوتوو بوون بە تایبەتی گۆڕانکارەکانی دیێگۆ سیمیۆنی لە یاریەکەی جامە گۆڕانکاری کاریگەر بوون و زۆر باش زۆر باش زانی مامەڵە لەگەڵ چەکی بێزی ڕیاڵ مەدریدا بکات و سوودی لە یاری سوپەر وەرگرتبوو کەمەش هەر هۆکارەکەی سیمۆنیە و وە توانیشی ئەو گۆرانکارانەی دەیکات تیپەکەی نوێ بکاتەوانێ واتە گرێوێکی نوێی کرد لەگەڵ ئەنشلۆتیا وە سەرکەوتوش بوو بەسەریدا لەوەی کە ئەم سەرکەوتنەی هێنا زۆر هاوڕێ بەڵێ ڕیاڵ مەدید کۆمەڵێ هەڵەیان کرد بەڵام خۆم هەڵالانە لە چیەوەیەت لەو ستایلی یاریکردنەوە یاخود لەو پەستانی یاریکردنەوەی کە ئەتلەتیکۆ مەدرید جێبەجێی کردووە لە یاریەکەدا ناکرێت تۆ زەربی سفرکەی یاری هەروایە یاری گۆڵکردن بە هەڵەیە ئیلا تۆ هەڵە نەکەی من ناتوانم گۆڵ بکەم ئەبێ ئیلا تۆ هەڵەیەک پێی ئینجا من گۆڵ تۆمارەکەم خۆ من نییە بڵ بڵێ هەموو تۆپێ لە ناوەڕای ساحە لیا نەخێر ئیلا ئەبێ تۆ بکەویتە هەڵە و ئینجا من گۆڵەکەم یا من بکەومە هەڵە و ئینجا تۆ گۆڵەکەی لەبەرئەوە من بیانوو نییە بۆ بیانوێنانەوەی شکست بەڵام بەڵێ ئەختا ئەبێ چارەسەر بکرێ سە بۆ نمونە بۆ تیپێکی وەکو ڕیاڵ مەدرید ئەگەر لە حاڵەتەکە ورد بێتەوانێ بەڵێ بۆ ڕیاڵ مەدرید ئەو دۆخەیە کە ئەخطاء دەبێت چارەسەری کا ڕیاڵ مەدرید دەبێت ئەم کێشانە چارەسەر کا کە بەرگریکارەکان و گۆڵپارێزەکەی هێندە هەڵە نەکەن ئەمە ئەمە وەکو ڕیاڵ مەدرید بەڵام وەکو یاری وەکو لێکدانەوە وەکو شیکاری نەخێر ئەتلەتیکۆ مەدرید و دیگۆ سیمیۆنی مامەڵەیەکی تەندروستیان کرد و زانیان ئەمجارە چۆن مامەڵە لەگەڵ ڕیاڵ مەدریدا بکەن و چۆن خاڵی بەهێزی ڕیاڵ مەدرید پەک بخەن و بتوانن ئەم سەرکەوتنە بۆ خۆیان دەستەبەر بکەن کە ئەمە من پێم وایە لە زۆر کاتە ناهەقی بەرامبەر بە ڕاهێنەری براوە ئەکرێ یا لە زۆر کاتە ڕاهێنەرێکیش کە تووشی شکست بێت لە دۆخێکە ناقێکی زۆری بەرامبەر ئەکرێ لە کەمینا بۆی دانیشن 14 یاری دانیشن ئەبن بە هاندەری 15 تیپ و 14 تیپ تاوەی یاریە بدۆڕێنێ بەشکە قسەی لەسەر بکەن نا هەموو شتێ حەقی خۆی سیمیۆنی سەرکەوتوو بوو بەرامبەر ئەنشڵۆتی گۆڕانکاریەکانی سیمیۆنی سەرکەوتووتر بوون بەرامبەر بە ئەنشڵۆتی شێوازی یاریکردنەکەی بەدەر لە یاری سوپەر ئەگەرچی لە یاری سوپەری ئیسپانیشا ئەتلەتیکۆ مەدرید زۆر ئاستێکی بەرزی پێشکەش کرد و زۆر ناوازە دەرکەوت و توانی سەرکەوتن یعنی ئەمە سوودی لێوەرگرێ بۆ یاری جامی شاکە کە سەرکەوتنی بەسەردا تۆمار کرد و بیریشتان نەچێ ئەمساڵ ریال مەدرید دوو یاری دۆڕاندووە هەردوو یارەکە بە ئەتلەتیکۆ مەدرید بووە هەردوو یانەکە لە یاریگای واندا میترۆپالیتانۆ بووە کەواتە سیمۆنی و ئەتلەتیکۆ مەدرید زانیویانە چۆن مامەڵە لەگەڵ ریاڵ مەدرید و کارلۆ ئەنشلۆتی بکەن. ڕاستە یاریی سوپەریان بردۆتەوە، بەڵام زانینی مامەڵەکە لە ئەتلەتیکۆ مەدرید باڵادەستترە. بۆیە دەبێت ئەم یارییە سوودی لێوەربگیرێ بۆ ڕێککردنەوەی تیپەکە و سوودی لێوەرگرێ بۆ بارودۆخی تیپەکە. قسەیەک لەسەر ریاڵ، تەبعەن میدیاکانی ئیسپانیا بابەتێکی گرنگیان بڵاوکردۆتەوە ئەمڕۆ. هەمووتان دەزانن یاری ئەتلەتیکۆ مەدرید ڤینیسیۆس جۆنیۆر کارێکی ناشایستەی کرد یعنی ڕفتاری زۆر ناشرینی نوان بەرامبەر بە یاریزانەکان بەرامبەر بە دیگۆ سیمیۆنی بەرامبەر بە یعنی هاندەرانی ئەتلەتیکۆ قسە و باسێکی تازە هەیە لەسەر ڤینیسیۆس و لەسەر ئەم ڕەفتارانەی کە دەیکا کە لە هەمووشی گرنگتر گفتوگۆکەی خونێوان خۆی و سیمۆنی ئەوەی کە بڵاو کراوەتەوانێ لە میدیاکانی ئیسپانیاوە باس لەوە دەکەن کە ئەتلەتیکۆ کە دیگۆ سیمۆنی چۆتە لای ڤینیسیۆس پێی ڕاگەیاندووە زۆر ئەو وتانەی کە دەیڵێ یاخود ئەو ڕەفتارانەی دەیکی زۆر لە قەبارەی خۆ گەورەترێ. مێسی و کریستیانۆ ڕۆناڵدۆ لێرەش یاریان کردو و ئاستی ناوازە بوون بەڵام وەکو تۆ لە خۆبایی نەبوون. ڤینیسیۆس ڕەدی یاوەتە بۆی کە بڵێت وتوێتی تۆ قسە مەکە. خۆی بیلفعل ئەگەر ئێمە بین بەڵێ ڤینیسیۆس یاریزانێکی ناوازەیە، ڤینیسیۆس یاریزانێکی ئاستبەرزە، بەڵێ ڤینیسیۆس لە زۆربەی کاتا ڕەفتاری ناشرینی بەرامبەرە نوێنەرە، لە زۆربەی کاتا هاندەران ڕووبەڕووی دەوەستنەوە، بەڵام بەشی سەرەکی زۆری خەتای ڤینیسیۆس خۆیەتی. ئەی بۆ وا لە ڕۆدریگۆ ناکەن، بۆ وا لە بیلینگهام ناکەن، بۆ وا لە مێندی ناکەن، بۆ وا لە یاریزانەکانی تر ناکەن؟ ئێ خۆ سەرەتای ئەم وەرزە بیلینگهام خولی ئیسپانیای قۆرخ کرد، بۆ خۆی بۆ مەیان بەرامبەر بیلینگهام نەکرد بۆ بەرامبەر ڕۆدریگۆ نایکەن کێشەکە ڤینیسیۆس خۆی دروستی کردووە خۆی دروستی کردووە یعنی ناکرێت تۆ لەمان ڤینیسیۆس بەبێت تاوان بینی نەخێر ڕەفتارەکانی ڤینیسیۆس لە سنوور دەرچوو و بەدەر لەم مناقەشەی کە لەگەڵ سیمۆنیا کردوێتی کە نابێت بۆ یاریزان نییە لەگەڵ ڕانەری تیپی ڕکابەرا بکەوێتەوە مناقەشە و مامایەوە و قسەکەی سیمۆنیش تەواو من لەگەڵ قسەکەی دیگۆ سیمیۆنیام. میسی و ڕۆناڵدۆ زۆر لەوە باشتر و جوانتریان کردووە لە خولی ئیسپانیا و ڕەفتارانەی ڤینیسیۆسیشیان نەکردووە کاک. ڕۆناڵدۆ هەموو کام نووهای لێکرد بەڵام ڕەدفعلێکی ناشرین بەرامبەر بە ڕۆناڵدۆ نەنرێنراوە یاریزان ئاوا و لێبکا و یاریزان ڕووبەڕوو بێتەوە و ببێ بە شەڕ و گەورەترین ڕکابەریشیان لە نێوان بوو. مێسی هاتۆتە ناو سانتیاگۆ جار هەبووە بە ڕێزیشەوە بەڕێکراوە هەموو گۆڵە کوشندەیەشی کردووە هەموو ڕکابەری و هەموو لێدانە هەرچیش ئەم ڕەفتارانەی نەکردوێت تۆ بۆ ماکەی ئاین تۆ لە ڤینیسیۆس و لە ڕۆناڵدۆ لە مێسی مهمتری لە خولی ئیسپانیا نەبەخوا و قەت وەکوانیشە پێ ناکرێتەوە بەدەر لەمە و لەم ڕووداوانەشی کە ڕووی یاوە ئەو سپۆرت میدیا ئاماژە بەوە دەکا ئەڵێ هەر لە خولەکی 50 یارەکە ناچۆ فێرناندێز وەکو کاپتنی ڕیاڵ مەدرید بە ڤینیسیۆسی ڕاگەیاندووە، ئەم ڕەفتارانە پێویستەکا کەم بکەیتەوە، لەبەرئەوەی یاریزانەکانی ڕیاڵ مەدرید خەریکە لە کەشی یارەکە دەرەچن. ئەم ڕەفتارە نەشیاوانەی ڤینیسیۆس دەیکا کاریگەری خراپی بۆ سەر هاوڕێکانیشی دەبێت. کاریگەری خراپیشی بۆ سەر هاوڕێکان من پێشتان کەوتم وتم بەڵێ ڤینیسیۆسیش بەکاردێنرێ شتی ناشرین بەرامبەرەکرێ بەڵام خودی خۆی هۆکارە. خۆی وای کردووە لەم قسەیە تێبگە بۆیە ناچۆش ئەمە پێ ڕاگەیاندووە و لە دوامین پێشهاتیشدا باس لەوە دەکرێت فلۆرنتینۆ پێرێز بە ئاشکرا کۆبوونەوەی لەگەڵ ڤینیسیۆس جۆنیۆر کردووە کوی چۆن کارلۆ ئەنچلۆتیش لە کۆنگری ڕۆژنامەنووسەکە ئاماژەی بۆ کرد هەوڵی هێمنکردنەوەی زیاتری تیپەکە دەدەن و هەوڵ دەدا مامەڵەکردنی ڤینیسیۆس لە یاریەکانی داهاتووە بگۆڕێ چونکە فلۆرنتینۆ پێرێزیش سەرۆکی ڕیال مەدرید لەگەڵ ڤینیسیۆس کۆبۆتەوە لە بە تیمی هونەری ڕاگەیاندووە ئەم ڕەفتارانەی ڤینیسیۆس ئیتر لێرە بەسە لێرە بەسە ئەم ڕەفتارانە نابێ بەم جۆرە بەردەوام بێت چونکە زیانەکە بەر ڕیال مەدرید دەکرێت چونکە زیانەکە بەر یاریزانەکانی ڕیال مەدرید دەکرێت پەستانەکە بە یعنی یاری ئەتلەتیکۆ مەدرید خراپترین یاریزانی ڕیال مەدرید ڤینیسیۆس جۆنیۆر بوو و هۆکاری شکستەکەی ڕیال مەدریدیش هەر ڤینیسیۆس جۆنیۆر بوو لەبەری نە لەلایەنی هێرشبەری و لە ڕووی لایەنی یاری یاریکردنی خۆشی و گۆڵی سێم کە خۆی هەر بە هەدەر و بە ئیستیفزازکردنی بەرامبەری خۆی لە دەستیە. ئەم سنوورانە بۆ ڤینیسیۆس دەبێت دانرێ بە پێچەوانەوە ڕیاڵ مەدرید زیانی گەورە دەکات لە بریەوەی سوود لە هێز و توانا و هونەری ڤینیسیۆس جۆنیۆر وەربگرێ بەڵکو بە زیان بەسەریا دەشکێت وەکو یارەکەی ئەتلەتیکۆ مەدریدیش بەسەریشیا شکا. سەبارەت بە رکابەرەکانی خولی ئیسپانی کە ئەمڕۆ دەست پێدەکەنەوە، ئەمشەو بەرشلۆنە تاقیکردنەوەیەکی قورسیە، جیرۆنا تاقیکردنەوەیەکی قورسیە، لە بەرامبەردا ریال مەدرید تاقیکردنەوەیەکی تا ڕادەیەک ئاسانیە بەرامبەر بە ئەلمیریا کە دەرفەتی ئەوەی هەیە جارێکی تر پێشەنگی ریزبەندی بگرێتەوە دەست. مێرکاتۆی یانەکانی ئیسپانیا وەکو پێویست نییە، ئەوەی کە هەیە چ ڕیاڵ مەدرید، چ بەرشلۆنە، چ ئەتلەتیکۆ مەدرید پێمان دەڵێن تا ئێستا بەم دۆخە وەرزەکەیان بەڕێکەن، بەم دۆخە وەرزەکەیان بەردەوام بکەن، بۆیە یانی لە هەمان ستایل و دۆخی خۆیاندا دەمێنمەوە و ڕکابەرەکە بەم جۆرەی ئێستا بەردەوام دەبێت. ڕیاڵ مەدرید لە جامی شا ماڵاوای کرد، گرنگە بەلاوەی گرنگ نییە بەلاوەی نا. هەموو نازناوێ بۆ موتی پێ گرنگە من قەت لەگەڵ ئەوەیا نیم تۆ بێی دانیشی بڵێی بڵێی وەڵا نازناوی جامی شا هیچ گرنگیەکی نییە نا هەموو نازناوەکان گرنگن نازناوی جامی شا گرنگە نازناوی خولی ئیسپانی گرنگە چامپیۆنزلیگیش گرنگە بەڵام شتێک زۆر گرنگە کە ئێمە نایزانین بەڵام یین لەسەر شاشەکانەوە یا لە پەیجەکانمانەوە یا لە نووسینەکانمانە یین یعنی ئەبین بە محامیە و شوێنە و باس لەماکەین. سەیریکە من هەمیشە باسی ئەم خاڵەم بۆ کردوون تومە سەرەتای وەرز کارگێڕی یانەکان کۆ دەبنەوە ئامانجی تیپ دیاریەکەن. بۆ نمونە بۆ نمونە تیپێکی وەکو ڕیاڵ مەدرید لەوە ئەچێ لە وەرزی ئەمساڵا نازناوی سیانی دیانابێ بەڵام بە پێی کاردانەوەکان بە پێی ڕەد فعلەکان تۆ ڕیاڵ مەدرید بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید دۆڕاوە شتێکی گەورەیە نابێ بە ئاسایی سەیرکەی ڕیاڵ مەدرید هەڵگری نازناوی جامی شای ئیسپانیا بۆ بەڵام دەرکراوە نەیتوانی پارێزگاری لە نازناوەکەی بکات لەسەر دەستی ئەتلەتیکۆ مەدرید لە قۆناغی شانزەیە ئەمە شتێکی قورسە بەڵام ئەمە وەکو پێوەری بردنەوەی بەڵام کە یەی سەیری کاردانەوەکانەکەی سەیری کاردانەوەکان کاردانەوەی پێرێس کاردانەوەی ئەنشلۆتی کاردانەوەی یاریزانەکان کاردانەوەی ڕاگەیاندنەکانی مەدرید کاردانەوەی ڕۆژنامەنووسەکانی ڕیاڵ مەدرید ڕۆنسیرۆ بڵێن ڕۆژنامەنووسە بۆت دەردەکەوێ لە ئامانجی ئەمساڵی ریاڵ مەدریدا، جامی شای ئیسپانیا ئامانجێکی سەرەکی نییە. ئەمە بۆ؟ لەبەرئەوەی کاردانەوەی دەرکردنیان زۆر نەبوو. تۆ تیپ کە بۆ نمونە نازناوێک کە سەرزەنشتی ڕانەری لەسەر بە سەرزەنشتی یاریزانەکانی لەسەر بێ بەڵێ لەوە چێ سەرەتای وەرزەکە ریاڵ مەدرید پلانی دانابێ کە نازناوی سیانی بەرێتەوە مستەڵەحەکە با بگە نازناوی سیانی بەرێت و گەر بتوانن بەڵام ڕەکایزی سەرەکی ڕیاڵ مەدرید تەرکیزی لەسەر چی بێ خولی ئیسپانی بێ ئەم ئەمە یەک دوو چامپیۆنزلیگ دواتر جامیشە کەواتە مەرج نییە ئەوەی ئێمە دامان ناوە ڕیاڵ مەدرید لە وەرزی ئەمساڵا دەستەبەری کا و بمانەوێ خاڵی لاوازی بێت لای ڕیاڵ مەدرید خۆشی وابێ لای کارگێڕەکەشی بەو جۆرە بێ نا ئەم شتانە دەیگۆڕێت لەبەرەوە لە ڕووی ئەم پێوەرانەوە سەرنجی ڕیاڵ مەدید وا دەرکەوتووە کە ئەگەر لە جامی شاش ماڵاوای کە مستەڵەحەکە ڕاستتر بڵێین ئەگەر لە جامی شاش ماڵاوایی کا شکستی وەرزەکەیان نەبێ بەڵکو دۆخێکی ئاسایی بێ بەڵام شکست هەر شکستە ماڵاوایکردنی پارێزگاری نەکردن لە نازناوەکەوە شکستە چونکە بزانن ڕیاڵ مەدرید ڕەنگە ئەم بەربەستەی تێپەڕانایە، دۆخەکانی دواتری زۆر ئاسانتر بووە بۆی کە جارێکی دیکە پارێزگاری لە نازناوەکەی بکاتەوە. بەهەرحاڵ مێرکاتۆی ڕیاڵ مەدرید دیاریکراوە، ڕیاڵ مەدرید ناوێت هیچ مێرکاتۆیەکی گەورە ئەنجام بدات و دەیەوێت بەم پێکهاتەی وەرزەکەی بەڕێ بکات و پاڵێوراوی یەکەمیشە بۆ بردنەوەی نازناوی خولی ئیسپانی لە وەرزی ئەمساڵە، دواتر رکابەرەکانی دیکەی لە ئاستەکانی دووەم و سێیەم رکابەری ریاڵ مەدرید دەکەن بۆ بردنەوەی نازناوی خولی ئیسپانی. ئەمە سەبارەت بە ریاڵ مەدرید. سەبارەت بە بەرشلۆنە و سەبارەت بە ئەتلەتیکۆ مەدرید. تاوان باوەڕ بکەن سێ بەشی وەرزش هەمیشە وتومە چانس. چانس هۆکارێکی سەرەکیە لە وەرزشە. سێیەم دۆخە قورسەکەن کە بەرشلۆنەی تیایە، خۆی بەرشلۆنە باس لەوە دەکرێت تیپەکانی ئەنجامەکانی تیپەکە باش نین. ئەمە پەستانێکی لەسەر تیپەکە دروست کردووە. باش لە خولی ئیسپانی زۆر دواکەوتون، زۆر دوای ڕکابەرەکانیان کەوتون. و جگە لەوە لە جامی شای ئیسپانیا دوو یاری لە دەرەوەی یاریگای خۆی یاریەکە ئەو تیروپشکەکەش کراوە ڕۆژی چوارشەممە بەرامبەر بە ئەتلەتیک بلباو یاریەکە و ئەم شەویش بەرامبەر بە ڕیاڵ بیتس لە یاریگای ڕیاڵ بیتس یاریەکە دیقەت بدەن خۆ نەگەوەی بەرشلۆنە بڵێم لە مستەوای ڕیاڵ بیتسان یاخود لە مستەوای مایۆرکا نیە لە مستەوای بڵێم بلباوە نیە نا با بڕوای من بەرشلۆنە پێگاتەکەی لە بیتسیش و لە بلباویش بەهێزترە و دەبێت لە بیتسیش و لە بلباویش بەرێتەوە چونکە تیپی بەرشلۆنە ئەجگار تیپی شەونە خراپ نییە ئەجگار تیپی شەونە وێران نییە بەڵام تیپێکە وەک هەمیشە وتومە ویڵێمەوە بەرشلۆنە لە دروستبوونە بەرشلۆنە پڕۆژەیە بۆ ساڵانی داهاتوو بۆ دوای 2025 نەک بۆ ئێستا ئەو خولەی ئیسپانی کە بەرشلۆنە وەرزی رابردوو هێناوێتی لە زیایە هێناوێتی بەرشەلۆنە بێت دروست بێتەوە سەردەمێکی نوێ بۆ خۆی دروست بکاتەوە بەڵام دۆخی ئەنجامدانی ئەم یاریانە قورسە بۆ لە شکستی سوپەری ئیسپانی لە چوار گۆڵی ریاڵ مەدریدەوە تۆ هاتوویتە تەوانێ یارییەکی سالامانکاو کردووە لە جامی شای ئیسپانیا ڕاستەوخۆ کاریگەری کلاسیکۆ پێتەوە دیار بوو گۆڵێکت لێکرا و دوایی سێ گۆڵت کردووە تۆ لە تیپێکی پلە سێ ئێستەیت. تیروپشکەکە کراوە بەر بلباو کەوتوی لە ناو یاریگای بلباوە و ئەنجا ئەمڕۆش یاریەکەکەی لە خولی ئیسپانی لە ڕیاڵ ڕیاڵ بیتس لەسەر یاریگای ڕیاڵ بیتس. خاڵێک زۆر گرنگە لێرەدا بۆ بەرشۆنە بە بڕوای من لەم هەفتەیەدا و چارەنووسی چاڤی لەگەڵ ئەوەی من کارگێڕی یانەکە باوەڕیان بەم ئەنجامانە هەیە کە بەرشلۆنە لە وەرزی ئەمساڵ دەستەبەری کردووە و خۆشیان دڵنیا بوون لەوەی کە بەرشلۆنە بەم ئەنجامانە ڕوا لە وەرزی ئەمساڵە بۆیە پەستان لەسەر چاڤی دروست ناکەن بەڵام وەکو ڕووی واقعی وەکو ڕووی تۆپی پێ ئەم هەفتەیە هەفتەیەکی زۆر قورسە بۆ چاڤی و ئەم هەفتەیە هەفتەیەکی زۆر قورسە بۆ بەرشلۆنە چونکە دوو یاری زەحمەت لە دۆخێکی قورس، لە دۆخێکی سەخت، لە دۆخێکی دژوار چاوەڕێی دەکات. ئەوەی بۆ بەرشلۆنە گرنگە، ئەوەی بۆ چاڤی گرنگە تێپەڕێت، ئەم دوو یارییە تێپەڕێت. نە ستایل گرنگە، نە تیکی تاکا گرنگە، نە ئەم دۆخە بۆ بەرشەلۆنە تێپەڕێت. باوەڕ بکەن یاری ڕیاڵ بیتس بە سەلامەت تێپەڕ بێ یاخود بۆ نموونە بەربەستی بلباو لە جامی شای ئیسپانیا تێپەڕێنێت و بگاتە چوارگۆشەی زێڕین، ڕەنگە ڕۆحێکی تر یاخو ئاهێکی تر بێتەوە بەری بەرشەلۆنە. ڕەنگە بەرشلۆنە بە جۆرێکی تر بەشداری کێبڕکێ و ململانێکان بکاتەوە و پێچەوانەکەشی ڕاستە. ڕیاڵ بیتس خاڵ لە دەست بدەیت و لەولاوە ڕیاڵ مەدرید و جیرۆنا بیبەنەوە هیوای خولی ئیسپانی و دەبێتە 5% تاو یعنی تەواو هیواکە و کەم دەبێتەوە پێویستە بە موعجیزەیە بۆی تۆ لە ڕکابەری خولی ئیسپانیا بمێنیتەوە بەرامبەر بلباو ماڵاوایی بکەی لە جامی شای ئیسپانیا تیپەکە تووشی داڕوخانە بێ و ئامادەکاری یاری ناپۆلیش یەکەوێتە جێگەی مەترسیەوە بۆیە ئەم هەفتەیە بۆ چاڤی بۆ بەرشەلۆنە تەنها گرنگە تێپەڕێ تێپەڕێ بە سەرکەوتن یاری بیتسیش یەکسان بی زۆر ئاساییە بەس بێی بلباو بەریتەوە لە جامی شای ئیسپانیا بەردەوام بی و جامی شای ئیسپانیا وەرزەکەتی پێ ئینقاز کەی وەرزەکەتی پێ ڕزگار کەی کە تۆ دەستکەوتێکت بۆ هێناوە بۆیە من دۆخی بەرشۆنە لەم دۆخە قورسە سەختەیە بینم و بڕوام وایە ئەرکی چاڤی زۆر زۆر قورسە لەم دوو یاریەدا و پەستانەکان و سەرنجە زۆرەکانی ڕاگەیاندنی کەتەلۆنیا لەسەر چاڤی و جیهان لەسەر چاڤی و ڕەخنەگرتن لەسەر چاڤی و پێگاتەکەی بەرشلۆنەی بەم دۆخە بردە. بەرشلۆنە پێویستی بە دۆخ بەوەیە کە دۆخی ئارام بێتەوە تاوەی بتوانێت مامەڵێکی تەندروست لەگەڵ یارەکان بکات. دەچمە سەر پریمەرلیگ بە سەرەتا گەر کۆمێنتی هاوڕێیان وەڵام بدەینەوانێ. وەڵاهی کاک ئەرسەلان دەست خۆش بۆ پرسیارەکە و مۆرینۆ دوور خراوە یان خۆی ڕۆشت مۆرینۆ دوور خراوە ئەگەر دوور خرابێتەوە بۆ هەنکەس بۆ هەندێک کەس بە گواردۆلا بەراوردەکەن یعنی چی بۆ هەندێک کەس بە گواردۆلا بەراوردەکەن هەر مۆرینۆ ڕەنگە خۆی ڕازی نەبێ بۆی کە بە گواردۆلا بەراوردی بکەی کۆمەڵی دەستکەوتی یەکە گواردۆلا و دەستکەوتانی نییە و گواردۆلاش کۆمەڵی دەستکەوتی یەکە مۆرینۆ دەستکەوتانی نییە تکایە واز لە بەراوردکاری بێنن. بەراوردکاری تۆپی پێ هاندەری ئێمەی کوشتووە، هاندەری ئێمە ڕق لێبوون و بەگژاچوون و یعنی ئەم بەراوردکاریە چییە کاک؟ کاکە گواردیۆلا لە ستایلی خۆیان ڕانانەکە، مۆرینۆ لە ستایلی خۆیان ڕانانەکە. ئەمە چییە ئەم بەراوردکاریە بۆ کۆڵی لێنان بۆ وازی لێنانن هیچ شتێک نییە هیچ پێوەرێک نییە بۆ بەراوردکاری مۆرینۆ و گواردیۆلا بڕوا بکە. کاک ئاکۆ ئەڵێ ساڵی پار ڕیاڵ مەدرید جامی شای برد ئەم ساڵ ئامانجی گەورەتی هیچ پەستانێکی ناوی کەوێتە سەر کاک مەحمود منیش سڵاو و ڕێزم بۆ جەنابت لە نەرویج من وەکواندەری ڕام پێم خۆش و دەرکرا بۆی پشووی زیاتری بێت کاگاوکار واڵێ کاک ئەڵمە دەڵێ ڕات چیە لەسەر چوونە دەرەوەی مایک ماینیان بە چوونە دەرەوە ڕەگەزپەرستی کۆتاییات نەخێر بە تایبەتی ئیتالیا وڵاتێکی زۆر قێزەونە بۆم ڕەفتارانە ئیتالیا ماریۆ بالۆتێلی هەبوو کە بە بڕوای من هیچ یاریزانێک لە ڕووی مەهارەر لە ڕووی توانا لە ڕووی لێدانی سەر لە ڕووی مراوەغە لە ڕووی شووت لە ڕووی مباشیر لە ڕووی پەناڵتی لە ڕووی تێپەڕاندن لە ڕووی خێرایی لە ڕووی مامەڵەکردن یانی یاریزانی وەکو بالۆتێلی زۆر کەم بووە لەو سەرەتای دەرکەوتنە بەو جۆرە دەرکەوێ بەڵام بەداخەوە ڕەگەزپەرستی ئەو کوڕی وا لێکرد بەداخەوە ڕقلێبوون و قینەبەرایتی و بەراوردکاری و ڕەفتارە ناشرینەکانی ئیتالیا خۆی خودی ئیتیحادی ئیتالی خودی ڕانەرەکانی ئیتالیا. هەمویان ڕەگەزپەرستن. ئەم ئەم شتە پەیوەندی بەوە نییە کە لە جمهورا کە دەنگ باتەوانێ ئەوەی بێ دانیشێن مانی سەرەوە بێ دەنگ بن یاخود بێ تام بن نەخێر ئەوە ڕەنگدانەوەی هەموو وڵاتەکەی چونکە پێشتریش یاریزان بەم جۆرە لە ئیتالیا دوورخراوەتەوە ڕانەر بەرپرس بۆ لە ئیتیحادی ئیتالی بەرپرس بۆ لێی چارەسەر نییە بەڵام ناچاریت ئەویش هەقی خۆیەتی بەو جۆرە بکات. وەڵاهی کاک محەممەد هۆکارەکە هەرەوەیە پێشتر کە ڕوونکردنەوەم بۆیان لەسەر مێرکاتۆی زستانە و مێرکاتۆی هاوینە زۆربەی زۆری ڕانەران کۆکن لەسەرەوەی مێرکاتۆی زستانە مێرکاتۆیەکی ئیجباریە تەنها ئەو کاتەی تەواو تەواو زەروری یاریزانێک نەبی نەیەنیتە پێگاتەکە و چونکە ئەو یاریزانە لەو شەش مانگەدا زۆر قورسە بتوانێت لەگەڵ یاریکردنی تیپەکەدا خۆی بگونجێنێت. کاک ڕێباز ئەڵێ بەرشۆنە هیچ هەر تیپەکەی سەرەتای وەرزە پەیام خان سوپاس بەرشۆنە هەر تیپەکەی سەرەتای وەرزە هیچ نەگۆڕاوە کاک محسین ئەڵێ ڕیاڵ ئەتلەتیکۆ باشتر بوو لە ڕیاڵەوە شۆش هەڵی زۆر بوو بەڵێ ئێمە باش سیاڵەکانمان کرد سیمۆنی پاشایانی ئەبتاڵێکیش بوو بەڵام چانس یاروەری نەبوو کاکە حەمەشەم باشترین باڵی بەرگری جیان ئەلڤێس مۆزیان تێگر بۆ توڕەکردنی بەڵام زۆر ئاقڵانە مۆزەکەی خوارد هیچ گوێی پێ نەیا زۆر پیشەگەرانە کاکە مەحموود گیان مۆز تێگرتن جیاوازە لەوەی کە بەردەوام لە پشتی سەرتەوانێ بە شتی نەشیاو و خراپ بانگەکەن ڕەفتارەکەی مانیان زۆر ئاسایی بوو ئەلڤێس تەنها لەحزەیە بوو بەس مانیان گۆڵپارێزە لە شوێنی خۆیا وەستاوە بە درێژایی 45 خولەک 47 خولەک لە پشتەوە تۆ پێتەڵێن مەیمون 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 وەکو ئالڤێز نیە ئالڤێز ئەجوڵێ لە ساحە لەبەرەوە بەراوردکارێکە و بە داوای لێبوردنەوە هەڵەیە بەڵێ کاک هونەر ڤینی لەسەر ئەو ڕەفتارانە بەردەوام بێت ڕیاڵ مەدرید تووشی کێشەیە کە ئەمە شتێکی ڕاستە ئەرسیناڵ پێنج گۆڵی جوانی تۆمار کرد گرنگ ئەوەیە کە سێ خاڵ بێنی تە پێنج گۆڵەکە و جوانە ناشینە گرنگ ئەوەیە سێ خاڵەکە بێنی نەخێر یاری ئەلمیر یاریەکی ئاسانە کاک گۆران مۆرینۆ دروست بوو دەرک وڵای ڕۆما جاری یەک یاری کردووە بینینی ڕۆما جاری هەڵسەنگاندنی بۆ ناکرێت بە یەک یاری دیڕۆسی ئێمە دەبێت چاوەڕێ بین و شتەکان بەو جۆرە نییە یەکسەر ئاسان دەرکێ بۆ ڕۆما دانیشێمە قسەی لەسەرکەین باسی میلان کەین ئەم شەو بەداخەوە بۆ میلان کە ئەڵێم بەداخەوە میلان وەرزێکی لەدەست چوو ئینجا زانی کرۆنیچ چ زیانێکی بەم تیپە گەیاندووە. ڕاستە ئەمشەو سێ بە دوویی لەگەڵ ئۆدنێزییا نا، ڕیمۆنتادای کرد، 90 خولەکی ناوازەی پێشکەش کرد، بەڵام کۆی گشتی میلان هێشتا داڕووخانی ئامانجەکانی سەرەتای وەرز ڕیاڵ مەدرید بێهیوا بوو میلان بێهیوا بوو لێی. میلان سەرەتای وەرز ئامانجێکی زۆر گەورەتری هەبوو لە وەرزی ئەمساڵا، بەڵام لە چامپیۆنزلیگ ماڵەوای کرد، دابەزیوەتە یۆرۆلیگ، لە جامی ئیتالیا ماڵەوای کرد، لە خولی ئیسپانیش رکابەریکردنی ئینتەر و یوڤی تۆزێ قورسە، مەگەر بڵێی خۆیان هەر زۆر قورسە، بەڵام مەگەر بڵێ ئینتەر و یوڤی دانیشن خوا سەری لێ تێگابن خاڵی زۆر لە دەست بن میلان بچێتەوە رکابەرێک نا میلان بە چاو ئەو هیوایی کە ئەم وەرزەی دەست پێ کرد بەو جۆرە نەبوو بەڵام لەم ئاخیرە شار ڕێک بێتەوە و چامپیۆنزیەکەشی یەکلا بکاتەوە کارێکی باش دەبێت بۆ میلان الحمدلله ببورن هاوڕیانی بەڕێزم جا بەشی کۆتایی ئەمەوێ باس لە لێڤەرپوڵ و بۆرن مۆسکەم و ئەمەوێ باس لە ئەو دۆخە بکەم کە ئێستە لێڤەرپوڵ تیایەتی یاخود ئەو پەستانە بکەم کە یانەکانی پێشەوە پشتەوە لەسەر لیڤەرپوڵ دروستیەکەن کە هەردوو ئەگەرەکە کراوەیە بۆ لیڤەرپوڵ ئەکرێت ئەم سەرکەوتنانانەی کە یانەکانی دوای خۆت دەیهێنن تەحەفوزێ بۆ تۆ دروست بکەن هێزێ بۆ تۆ دروست بکەن کە تۆ زیاتر پێداگر بی لەوەی لە لوتکەیا بمێنیتەوە و دیوەکەی تریش ڕاستە لە ڕووی دەروونیەوە ڕەنگە تووشی داروخانە بکەن چونکە ئەوان کۆڵە لێنان هەر بە دواتەوەن تۆش لە ختوڕایە لەرزی ئەگەر ئەمە ئەمە لێرەیە وەڵامەکەی ئەم جۆرێ ئەگەر تیپێکی ئامادەیت و ئەگەر تیپێکی ئازایت و ئەگەر ئامانجەکە و ئەوەیە هەر چەندەوان بێن تۆ تەحەفوزت زیاترە تۆ هەوڵ دەدەی لە پێشەنگی بمێنیتەوە بەڵام ئەگەر لاواز بیت و ئەگەر ئامادە نەبینیت و ئەگەر ئامادەکاری پێویست نەکرد بێت دایم لە لەرزابی ئەوان بە دواتەوە ها کاکەوتی تۆ نیەتەن شوێنەکە ئەم دۆخە ڕێک بەو جۆرێ بەڵێ لێڤەرپوڵ محەممەد سەڵاحی لەگەڵ نییە کە ئەمە کەلێنێکی گەورەیە بۆ تیپەکە ئەمە لاری لێ نیە بەڵام سەرەتای وەرزیش پێم وتن و ئێستا ژێڵێمەوە کڵۆپ کە ئامادەکاری کردو لە مانگی حوتەوە لە مانگی هەشتەوە بۆ لیڤەرپوڵ و یاریەکان دەستی پێکردێتەوە لە مانگی نۆ زانیوێتی لە مانگی یەک بۆ دووە محەممەد سەڵاح لەگەڵ تیپەکە ئامادە نابێت و ئەو گرێبەستانەی کە دەستنیشانی کردوون و کردوونی بۆ بووە دڵنیا بووە لەوەی لەو مانگەیا محەمەد سەڵاحیان لەگەڵ ئامادە نابێت کەواتە بیری لەمەش کردۆتەوە کە من لەم مانگەیا چۆن ڕەفتار بکەم کاتێک سەڵاحی ئەستێرەی یەکەمم لەگەڵما نابێت ئایا لیڤەرپوڵ ئەتوانێت ئەم دۆخە تێپەڕێنێ کاریگەری سەڵاح من هەمیشە ئەم قسەیم کردووە پێشتان ئەڵێمەوە لە پێنج ساڵی ڕابردووە لای من لەسەر ئاستی تاک هیچ یاریزانێ بەقەی محەمەد سەڵاح چاک نەبووە لە جیهانە لەسەر ئاستی تاکی خۆی، لەسەر مستەوای سابت، لەسەر ڕێژەی گۆڵکردن، لەسەر ڕێژەی ئەسیستکردن، لەسەر جوڵەی بەردەوام، لەسەر کاریگەری ڕاستەوخۆی لەسەر یارییەکان، محەمەد سەڵاح. ئەمە ئەمە بە ئاشکرا بێ لاتان. بەڵام بۆ لیڤەرپوڵ من قەناعەتم وایە کڵۆپ زۆر ژیرانە دەتوانێت لەگەڵ دۆخی نەبوونی محەمەد سەڵاحا مامەڵە بکا. هیچ کەس ناتوانێت جێگەی سەڵاح پڕ بکاتەوە لە لیڤەرپوڵا. بەڵام شێوازی یاریکردنی کڵۆپ دەتوانێت هاوکاری یانەکە بێت بۆی کە لیڤەرپوڵ لە سەرکەوتنەکان بەردەوام بێت. بۆ نمونە ئێمە کۆدی گاکپۆمان هەیە لەو مەرکەزە یاری کردو پێشتر لە ئایندۆڤن، لە هۆڵنداشا پێشتر لەو مەرکەزە یاری کردو، هیچ کێشەیەکی نییە. هارڤی ئیلیۆتمان هەیە لەو مەرکەزە دەتوانێت یاریکە. لویس دیاز پێشتر لە پۆرتۆیە هەندێ جار دەچووە باڵی چەپی هێرشبەری و هەندێ جار دەهاتەوە باڵی ڕاستی هێرشبەری. لویس دیازیش دەتوانێت لەو مەرکەزە یاری کە. کەواتە بژاردەکانی بەردەم کڵۆپ زۆرن و پلانی یاریکردن و شێوازی یاریکردن لە لای یۆرگن کڵۆپ زۆرن بۆ پڕکردنەوەی شوێنی محەممەد سەڵاح. بەڵام کەسیشیان ناتوانن ڕێک 100% محەممەد سەڵاح بن. بەس پێکهاتەی لیڤەرپوڵ بە جۆرێک رێک نەخراوە بە تەنها یاریزانێک ئەم تیپە کەلێنی گەورەی تیا دروست بێت، بڵێین ئەم تیپە هەموو هێز و توانای لەدەستدا، ئەم تیپە تەواو لە رکابەری دوور کەوتووە، ئەم تیپە تەواو لە بردنەوەی یاریەکان دوور کەوتووە. بەڵێ ئاستەنگی دێتە بەردەم، بەڵێ بردنەوەی یاریەکانی ئاسانتر نابێ، بەڵێ کاریگەری لە دەبێ، بەڵام هێشتا پێکهاتەی لیڤەرپوڵ پێکهاتەیەکی بەهێزە و من پێم وایە پێکهاتەیەکی ئامادەیە بۆم تیپە کە بتوانێت مامەڵەیەکی تەندروست بە تایبەتی لە یاری ئەمشەو بەرامبەر بە بۆرنمۆس بکات بۆی کە لە لوتکەی ڕیزبەندی بەردەوام بێت لە پاش یاری بۆرنمۆس یاری گەڕانەوەی فوڵهان ئەنجام دەدات و دوای فوڵهام یاری چێڵسی دەست پێ دەکات و دواتر یاری ئارسناڵ کەواتە ئەم لێڤەرپوڵ لەم هەفتەیەدا لە لە بینینی ئێمە لە هەڵسەنگاندنی ئێمە لەوەی کە لە دوای محەممەد سەڵاح چی دەکات کە یاری فۆڵامیشی کرد سەرکەوتنی دەستەبەر کرد بەڵام ئێستا دۆخێکی جیاوازترە ئێستا دۆخێکی تایبەتترە ئەم دوو یاری تری لەبەردەمە زۆر گرنگە بە سەرکەوتن ئامادەکاری چکی بکە ئامادەکاری بکە بە سەرکەوتن بۆ ڕوبەڕبوونەوەی چێڵسی لە هەفتەی داهاتووی پرێمەرلیگ و دواتر چوونە نێو یاریگای ئیمارات بۆ ڕوبەڕبوونەوەی یانەی ئارسناڵ کە ئەم سێ یاریە کە ئەم سێ یاریە لە بڕوای من ئەگەر لیڤەرپوڵ لە کۆی گشتی ئەم سێ یاریە خاڵێکیش بکەوێتە دواوە لە نازناوی پریمەرلیگ دوو خاڵیش بکەوێتە دواوە لە نازناوی پریمەرلیگ دۆخێکی زۆر ئاسایە چونکە ئەم سجلە قورسەی کە ئێستا لیڤەرپوڵ تی ئەپەڕێنێت کە ئێستا لیڤەرپوڵ دەربازی دەبێت لێی ئەم خشتە قورسە لە چەند هەفتەی داهاتووە لە پێنج هەفتەی داهاتووە یەتە ڕووبەڕووی مانچستەر سیتی. ئێستا ئەم پێنج هەفتەیە یارەکانی مانچستەر سیتی ئاسانترن. مانچستەر سیتی خشتەکەی زۆر باشە، بەڵام دوای پێنج هەفتەی دیکە ئەنجا خشتەکەی مانچستەر سیتی بەو قورسیە ڕۆ خشتەکەی لیڤەرپوڵ ئاسانتر دەبێتەوە. ئێمە چێژ لە ڕکابەری دەبینین، چێژ لەوە دەبینین کە ڕکابەرێکی بەهێز تا کۆتایی لە نێوان هەردوو تیپا بێ و و تیپی شایستە لە کۆتایە نازناوی پرێمەرلیگ بەرێتەوە. شیکاری وەرزشی لێرەدا بە کۆتا دێنم. شاد و کامەران بن، خواتان لەگەڵ.